حازرم. با بڕۆ. ئاژەڵداران هەمیشە لە خەمی بەدەست. ئەمە ئەو نووسراوەیە کە لەلایەن چاودێری بازرگانییەوە بۆ ئەم مارکێتە کراوە. دووبارە. دووبارە. بە فیشەکێک کۆتایی بە ژیانی خۆی دەهێنێت. لە شوێنێکی چەپی شاری سلێمانیدا. وەی دایکە گیان. هەمیشە لەگەڵ بەجێهێنانی نوێژی سوننەتی نوێژە بە بارانە، بووکە بە بارانەشی ڕێکخستووە و منداڵان بە گەڕەک و کۆڵاناندا گەڕاون و وتوویانە هەی یاران و مەیاران. دۆچکەکەم حازرم. ئەوەی دەمێنێتەوە لێرەدا ئەوەیە کە. وریا لە پارێزگای.